ئەزوو گری بوونە هەڤال گەلک شەڤمە پەڤرە بورین ئەزوو ئێشێ بوون دۆست و یار تەڤژ بەرچاوێتە نارین ڕۆژ بوونە مەه بوونە ساڵ تبووی وەک وارشین و ئارین پەیتەرە نابینم بوهار دەم ساڵ تەڤ دەبوونە هاوین ئاگرێتەش کە زەبێ خوار شوونا هێسترا بوویە خوین نارین خوشکا ناز و دەلال بەهوەر نەما یادێ دبین هەرژیل باکریا بۆ جەلال کەنگی ساغڵەم بێبرین محەممەد سێوی ماوەی دەلال وەکە چووکێ ما بێ هێلین ئەس گازنال بەرکی بکەم تەنێ خۆدا حالێم دبین تەنێ خۆدا حالێم دبین تەنێ خۆدا حالێم دبین